چاکنەکردنەوەی ڕێگاوبانەکانی هەندێک ناوچە لەلایەن حکومەتەوە وایکردووە ڕۆژ دوای ڕۆژ هاتوچۆ تیایاندا زەحمەتتر بێت، شۆفێرانیش زەرەرمەندی یەکەمی ئەم کێشەیە بن. ئەم پردە دەکەوێتە سەر ڕێگای سەرەکی هەردوو قەزای چۆمان و سۆران، کە ڕێگایەکی بازرگانییە و قەرەباڵغییەکی زۆری لەسەرە. لە ئێستادا بەشێک لە ژێرەوەی بەهۆی بارانی زۆرەوە داخزاوە، لە ئەگەری داڕمانی تەواوەتیشدا ڕێگاکە دادەخرێت. وەڵای سرەکەوە ئاو بردیتی بنی هەموو ڕوخاندیم زۆر دەتر کزەیە هەر بکەی بکەویتن جای بە تایبەتی لۆ ترێلە هەر زۆر زۆری خەرابە ترێگە هەموو زۆر بەترسی وە سەیرە دادین. ئەوە هەلا کەندی ئەولای هەتاکو سەیتەڕەی ئەوە هەموو خزا دا زۆر پێویستە داواکەم لە قایمقام و بەرپرسەکان بە جدی پێ هەربستن ینی ڕێگە چارەسەرەکی بە جدی برێن لۆ ئەو ئیشەی ڕێگایەکی سەرەکیە ینی بە هەزاران تڕێلە و بارهەرگری گەورە و ینی گوند و ڕێگایەکی زۆری لەسەیە بە جدی ئەوە ڕێکی زۆر مهم و باشە ئەگەر حکومەت چاوەکی پێدا بخشینیتەوە بە زووترین کات چاک بکە. بەرپرسی فەرمانگەی چاککردنەوە و پاراستنی ڕێگاوبانی سۆران مەترسی داڕمانی پردەکە ناشارێتەوە، ئاماژە بەوەش دەدات لە ئەگەری زوو چاکنەکردنەوە و داڕمانی پردەکەدا هیچ ڕێگایەکی بەدیل نییە، هۆکاری زوو چاکنەکردنەوەشی دەگەڕێنێتەوە بۆ بەردەوامی شەپۆلی بارانبارین. بەهۆی ڕێژەی زۆری بارانبارینی ئەمساڵە کاریگەری نگەتیڤی کردیتە سەر ڕێگاوبانەکانی دەڤەری ئێمە، بەحوکم ئەوی دەڤەرێکی ناوچەیەکی شاخاویە و ڕێژەی بارانبارینی تێدا یەکجار زۆرە و ئەم کاریگەریە زیاتر لە ڕێگا سەرەکیەکان بەدیارەکەوی بە تایبەتی ڕێگای هامڵتۆن لە چەند شوێن بووە هۆی ڕۆچوونی ڕێگاکە و بەشە بەرچاو ئەو بەشەی کە بەرچاویشە و دیارە ئەو بەشەی کە دەکەوێتە نێوان سۆران چومان لە نزیک بازگەی جوندیان کە ڕۆچوونێکی مەترسیدار تێدا ڕوویداوە کە جەنابتان ئاگادارن ڕێگایەکی سەرەکیە ڕێگای نێوان کۆماری ئیسلامی ئێران و هەرێمی کوردستانە ڕۆژانە بە سەدان بارهەلگر و گەشتیار بەم ڕێگادا هاتوچۆ ئەکەن. بۆیە داوایان لێکەین داوای لە سەروی خۆمانەکەم بە جدی بێنە سەرخەت چونکە مەترسی ڕۆچوون و داخرانی داخرانی ئەم ئەم ڕێگای هەیە و لەو شوێنەش ئەگەر بێت و ئەم ڕێگای دا ڕۆ بچیت ڕێگای بەدیل نییە لەم شوێنە ڕێگای بەدیل ئەکەویتە لای بێشێ گوندی بێشێ کە زۆر دوورەکەویتەوە بۆ ڕێگای بۆ ئەو ڕێکەت کە بەینی کوماری ئیسلامی ئێران و هەرێمی کوردستان. گەرچی لە فەرمانگەکانی حکومەتی هەرێم باجی جۆراوجۆر لە شۆفێران وەردەگیرێت، بەڵام تەنانەت ئەو پارەیەش کە بە ناوی ژینگە و ڕێگاوبانەوە وەردەگیرێت، نەخراوەتە خزمەتی چاککردنەوە و نۆژەنکردنەوەی ڕێگاوبانەکان. ئازاد ئۆمەراوی، کەناڵی ئاسمانی پەیام، قەزای سۆران.